بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. دەرسی پێشوو لە خزمەت مفرداتی ڕاغب ئەسفەهانیە لە یەکەمین وشە باسی وشەی ئەبمان کرد کە بە مەعنای باوک دێ، یان هەر شتێک سەبەب بێ بۆ ئیجاد و دروستبوونی شتێکی تر، یان ئیسڵاحی کەسێکی تر، یان وەکو باوکی دەرکەوت مەساری ژیانی ئەو کەسەی گۆڕی، پێی ئەوترێ ئەب. سواء کەوا بە مامۆسا ئەوترێ، بە باو باپیر ئەوترێ، بە باوک و دایک ئەوترێ وهکذا. دووهەمین وشە کە ئەچینە خزمەتی کەلیمەی ئەبایە. ئەبا دوو وشەمان هەیە. وشەی هەمزە لەگەڵ ئا زۆر جیاوازە. لە مقدمەکە ئەگەر دیقەتتان دابێ فەرمووی جەنابی ڕاغب فەرمووی من تەسەلسولی ئەم کتێبەم چۆن دەست پێ ئەکەم لە ئەلف با تا بەم شێوازە دەست پێ ئەکەم. بەڵام ئایا ئەمە ئەمەیە؟ پیتەکانی زمانی عەرەبی 29 پیت، بە پێچەوانەی ئەوەی کە ئەمڕۆ ئەوترێ 28، 29 پیتن. پیتێک لە پیتەکان لە پێش یاءەوە، لە پێش ئەخیر پیتەوە پیتی ئایە، ئا. ئەو پیتە ئەمە نییە، هەمزە لە ئەوەڵەوەیە، ئەلف، ئەوە هەمزەیە، باشە، ئەلف هەمزەیە. لە ئەخیرەوە ئەگەر بە بیرتان بێ کۆن لە کتێبە کۆنەکانا ئەنووسرا لام الفلا یا. کاتی ئەلف با تا ئەژمێرا لە ئەخیرا ئەنوو لام الفلا یا. لام ئەلف لا. لام الفلا ها. لام الفلا یا. ئەم لایە ئینجا لە دواوە چی ئەهات؟ یا ئەهات و کۆتایی بە حەرفەکان ئەهات. واتە ئەم حەرفی ئایە لە ئەخیر وشەیە، پێش ئەخیر، پێش یای کۆتایی ئەوە دێ، نەک لە ئەوەڵەوە. ڕاغب ڕەحمەتی خوای لێ بێ هاتووە ئەبای خستووەتە دوای ئەب، ئەبا خستە دوای چی؟ ئەب. ئەبوایە ئەبەبەی دانایە، ئەوە چونکە ئایە ئەو ئەلفەیە، ئەبوایە لە ئەخیرەوە. هەرچی حەرف هەیە لە زمانی عەرەبیە شوێنی دەرچوونی هەیە ئا نەبێ. یان دیقەت بدەن ئێستا کە تۆ ئەڵێ ئ، ئەڵێ ب، ئەڵێ ت، شوێنێکی بۆ دەرچوون هەیە، مەوقعێکی بۆ دەرچوون هەیە، ئیلا سێکەن ئا، ئا شوێنی نییە، لە جەوفی ئینسانەوە یەتە دەرەوە. ئێمە حەرفێکمان هەیە پێوتە حەرفی عیللە، سێ حەرفمان هەن، ئەلف و واو و یا. ئەو ئەلفە ئێ نییە، ئ، ئێ هەمزەیە. ئەگەر بێت و بۆ نموونە قالە لە زمانی عەرەبیە ناوترێ ئەمە فعلێکی مەهموزە، ئەوترێ فعلێکی معتەلە، چونکە ئای تیایە. بەس سەئەلە ئەوترێ مەهموزە چونکە هەمزەی تیایە. ئەم دوانە زۆر جیاوازن. بەس سبحان اللە سەیرەکەی ئەمڕۆ وردە وردە دوای سەیریان کە خوایە ئەم لایە چییە؟ ئێ لا تکرار بۆتەوە ڕێک حەزفیان کرد. ئێستا لەناو زمانی عەرەبیە 28 هەیە. بۆ ئەمە چووە سەر لا؟ بۆ ئەمە چووە سەر لا؟ ئا بۆ چووە سەر لام؟ ئەگەر دیقەتان دابێ لام، لامی ساکن لە حەرفی تەعریفە، مەسەلەن ئەڵێ الرجل، القمر، لام ابتدا ناکرێ بە ساکن، ناتوانێ بڵێ القمر، پێویستی بە شتێک هەیە شان بخاتە سەری. چی هات بە هانایەوە؟ ئەلف. باشە لێرە ئەلف بێکەسە، ئەچێ بۆ لای با ئەڵێ کورە فریام کەوە، نییە، چونکە خۆی تەنها ناوەستێ، چۆن لە جەوفا شوێنی نییە لە دەریشەوە شوێنی نییە. زۆر پەنای بۆ زۆر کەس برد، ئەخیرا لام بە دەمیەوە هات چونکە قەرزێکی کۆنی لەسەر بوو. باشە لام الفلا. بۆیە ئەگەر دیقەت بدەن ڕەحمەتی خوا لە ڕاغبی ئەسڵانی بێ ئەبا ئەخاتە دوای ئەب، ئەبوایە ئەبا زۆر لە دواوە بوایە، ئەبەبە لە دوای ئەو بهاتایە، بەڵام بە هەمان ئەو شێوازەی کە ئەساسی ئەلف ئا کە لە هەمزەوە وەرگیراوە ئەو ئیعتیبارە ئەکرێ. باشە لە هەر لای هەندێک لە زانایان بۆیە سەیرەکەی ئەم هاتووە چی کردووە کەلیمەی ئا ئەم وشەیە ئەم حەرفە ئەم پیتە کە لە شوێنی نییە و جێگای نییە ئەبوایە لە ئەخیرەوە بۆ هێناوێتی لێرە داینەوە کە ئەنەما وەکو هەمزە حسابی بۆ کردووە، لە حەقیقەتیشە ئەمە هەمزە نییە. باش با بچین سەر مەعناکە. ئەبا بە مەعنای چییە لە زمانی عەرەبی؟ ئەبا، الإباء، شدة الامتناع، امتناع. باشە مناڵ بینیتان شروبی ئەیکەن هیچ ئاگاتان لێ دەمی تون دائەخا ملی لە لوتی ئەگری هیچ دەمنا ئەقیڕێنێ باش ئەوە امتناع. شدة الامتناع یانی زۆر لەوەش زیاتر. تەشبیه نەبێ تەشبیه نەبێ وڵاخێک بەتایبەتی گوێدرێژ کورە ئەوانەی من وەختی خۆی گوێدرێژم هەبوو ئەزانم چ بەزمێک باشە جەهل وایە پەتەکەیتە ملی کاکە بە هەموو قوتی خۆ ڕەگێوی بۆ دواوە کورە وەرە ئەو بۆ دواوە ئەوە شدة الامتناع ناجوڵێ خۆی کەپسەکە بە زەویە هەرچی ئەکەی ڕائەکێشی فایدەی نیە ئەوە پێی وترێ چی شدة الامتناع فكل إباء امتناع وليس كل امتناع إباء ئاگاتان لێ بێ هەموو خۆگرتنەوەیەک مهما كان کەمیش بێ پێی وترێ امتناع امتنع عن الطعام امتنع عن الشرب ها کابرا لە خۆ امتنع عن الدراسة وازی هێنا لە خوێندن خۆی گرتەوە لێی باشە بەڵام هەر کاتێ بە سەختی خۆی گرتەوە توند باشە ئەو کاتە پێی ئەڵێن چی پێ ئەڵێن ها ئیبا پێی ناوترێ امتناع کەوابوو ئیبا پلەیە زیاترە لە امتناع یعنی امتناع لەگەڵ شدە و لەگەڵ تون نییە. نۆ جار لە قورئانا خوای گەورە باسی وشەی ئەبای کردووە ئەبا بە هەموو سیغەکان ئەبا و یەئبا و تەئبا ڕاغبی ئەسفەهانی ڕەحمەتی خوای لێ بێت تقریبا هەموویانی هێناوە چونکە ئەوانی تر تکراری ئەبان ئەفەرمێ وقوله تعالی خوای گەورە ئەفەرمێ ويأبى الله إلا أن يتم نوره وتأبى قلوبهم أبى واستكبر إلا إبليس أبى زۆرینەی حاڵەتەکانی ئیبلیس وشەی ئەبای لەگەڵا بەکاری شدة الامتناع هەر کاتێک ئێستا ئەگەر بمانەوێت تەفسیری ويأبى الله إلا أن يتم نوره بکەین ئەگەر بمانەوێت تەفسیری ئەمە بکەین ئەبێ بڵێن چی؟ ئەڵێن رب العالمین زۆر بە توندی ئیبای کردووە. ئەو زۆر بە توندیەکەمان لە کوێوە هێنا؟ ئەوەی کردووە کە هیچ کتابێک هیچ نورێک تەواو نابێ ئیلا نورەکەی خۆی نەبێ. باشە ئەو تەواو ئەو کامیلەکە ئیتر ئەوانی تر هەموو نورەکان ئەکوژێنەوە. ئەو وشەی گە بە زۆرەکەمان لە چیەوە وەرگرت؟ لە وشەی ئەبا وەرمان گرت، چونکە ئەو کەلیمەیە لێوە وەرئەگیرێ، وتأبی قلوبهم الا ابلیس ابی، یەعنی بێنە پێش چاوی خۆت ابی واستکبر، هەر ئەوە نەبوو بڵێ سوجدەی بۆ نابردی. باشە سڵەمینەوە لە زمانی کوردیە باشە سڵەمیەوە و سوجدەشی نەبرد. وروی کلکم فی الجنە الا من ابی. هەمووتان لەناو بەهەشتتان ئیلا باشە لە فەرمایشتێکا هاتووە الا من ابی وشەی ڕوویە ئەو زانایانەی دقەت لە علمی حەدیثا بکەن هەر کاتێ وشەی ڕوویە بەکار هات بۆ تەزعیف بەکاریە پێوترێ صیغ المریض باشە ئەو صیغەتانەی کە هی نەخۆشن واتە بە صیغەی بنا مجهول دێن وشەی ڕەوا ڕوویە سمع من النبی صلی اللە علیە وسلم هەر کەلیماتێ لەم کە بینا مەجهولن دەڵات دەکات لەسەر ئەو حەدیسە لاوازە. دیقەت بدەن ئەو زانایانەی کە لە عیلمی حەدیسا زۆر بەهێز نەبووبن جاری وایە حەدیسەکە صەحیحە ڕوویە بەکە ئەڵێ ڕیوایەت کراوە. عولەمای کۆن ئەوەی کە لە عیلمی حەدیسا زۆر شارەزا نەبێ صیغەی تەمریضی لە شوێن خۆیا بەکار نەیەنەوە لە کوێ مەسدەرەکەی نەزانیبێ ئەڵێ ڕیوایەت کراوە. لەبەریەتی مەسدەرەکەی نەزانیوە. ڕاغبیش یەکێکە لەوانە یەکەمین مولاحەزە دەرسی یەکەم وتمان کە لە مەسائیلی حەدیثا لاوازیەکی تیایە ئەفەرمێ چی ئەفەرمێ ڕوویە حەدیثەکە لە بوخاریە لە بوخاریە ئەفەرمێ کلکم فی الجنة الا من ابی ئەنجا درێژەی حەدیثەکە لە هامیشەکەتانە لە خوارەوە نووسراوە پرسیاریان کرد قالوا ومن یأبی یا رسول الله صلی الله علیه وسلم کێ ئیبا ئەکا؟ کێ ئاوا بە سەختی خۆی ئەگرێت و ئیمتیناع ئەکا لە دین؟ قال من اطاعنی دخل الجنە ومن عصانی فقد ابی، هەر کەسێ ئیطاعە و گوێڕایەڵی من کا ئەوە ئەچێتە بەهەشتەوە، هەر کەسێ پێچەوانەی فەرمانەکانم بجوڵێتەوە ئەوە ئیبای کردووە. ومنه رجل ابی، ابی یەعنی فەعیل، وشەی فەعیل لە زمانی عەرەبیا هەمیشە باشە سیغەی موبالەغەیە. صیغەی موبالەغە بۆ ئیسمی فاعیل کە لە زمانی عەرەبیا بەکاریەت. وردەکاری و ئەوەیەکی هەیە مەسەلەن فعال، فعیل، فعول، فاعیل، فاعل ئەم پێنج سیغە بە تایبەتی سیغی موبالەغەی پێ ئەوترێ زۆر مەسەلەن ئەڵێم فولان ئاکل ئەخوا ئەکال باشە بە 50 کەس پەلامارێ ئەخوا باشە ئەکول ئەکیل ئەکیل ها مئکال زۆر ئەخوا باشە یانی سیغەکە ئیسمی فاعیل خۆی سیفەتەکەی پێوە ئەلچکێ بەڵام سیغەی موبالەغە سیفەتەکە و زائیدن وشەی زۆر باشە کە ئەڵێی ئەبیجون ئەبیجون لەسەر ئەو وەزنی فاعیلونە یعنی ممتنع من تحمل الضیم باشە ئەم کەسە زوڵم، ضیم بە مەعنای زوڵم دێ. باشە زوڵم و ستەمی پێ قەبوڵ ناکرێ. تەبیعەت هەندێک کەس هەیە بە هیچ شێوازێ تەبیعەتی وایە زوڵمی پێ قەبوڵ ناکرێ، وشەیە بێ پێ قەبوڵ ناکرێ. باشە هەندێک جاریش هەندێک کەس قەبوڵەکە. باشە کە ئەڵێ فلان کەس ئەبیە یعنی ممتنع عن الظلم بە هیچ شێوازێک هیچ جۆرە زوڵمێ قەبوڵ ناکرێ. ئێمە کەسی وامان هەیە کەلیمە قسە قبوڵ ناکا دائیمە کەلیمەیە قسە یەکسەر ئەوە ئەکات باشە زۆر بە توندی بە ڕەقی ڕەدی ئەداتەوە ئەبیون ذلك الرجل باشە پێی قبوڵ ناکرێ باشە وأبيت الضير تأبى باشە یەعنی وازت لە ضیر بە مەعنای ئەذا و ئێش و ئەوانە دێت. أبيت الضير تأبى باشە یەعنی چی؟ یەعنی لە ئەزیەت و ئەوانە وازت هێنا دوور کەوتیتەوە. وتیس آبا باشە تیس بە مەعنای نێرینە دێ نێرینە بۆ مەڕ و ئەوانە با بڵێن نێریەکەی پێ وترێ تیس آبا یەعنی باشە وازی هێنا ممتنع بوو وعنز أبواء ئەمە بۆچی ئەوترێ إذا أخذه من شرب ماء فيه بول الأروى داء يمنعه من شرب الماء ئەڕوا بە ئاسکی مێینە ئەوترێ یا بزنی کێوی مێینە باشە وا مەشهورە ئەڕوا وا مەشهورە کە ئەگەر هاتوو میزی کرد ئەم مێینە لەناو ئاوێکا ئەمیش ئەمیش بۆنی ئاوەکەی کرد ئیتر امتنع باشە فەترەیەکی زۆر ئاوی لە پێش چاوە کرد باشە نێرەکە ئاو ناخواتەوە ئەوە لەو حاڵەتە پێ وترێ چی پێ وترێ ئەبوا باشە عنز أبواء تيس أبا باشە هەر یەکێک لەو کەلیمەتانە آبا کە بۆی بەکار دێت ئەمە کورتی وشەی أبا بوو. ئێمە سوودەکەی لە قورئانا لە خزمەت قورئانا چڕ ئەبێتەوە لەوەی کە هەر کاتێ وشەی ئەبامان بینی یەعنی ئەم کەسە زۆر بە توندی زۆر بە سەختی وازی لەو کارە هێناوە امتنع عنه و تەراجعی کردووە گەڕاوەتە دواوە. ئەمە وشەی ئەبا لەگەڵ مولاحەزەی وشەی ئەبا ئەبوایە شوێنەکەی ئێرە نەبوایە شوێنە تر بوایە ڕەحمەتی خوا لە ڕاغبی ئەسفەهانی بێ کە لەم شوێنە دایناوە. ئەمجارە یەینە سەر وشەیەکی تر کە وشەی ئەب ئەب ئەبیەکەمان وتمان چەند وشەیە؟ چەند سێ ئەبەون لە ئەسڵا دانێکی حەزف کراوە ئێستا ئەڵێن ئەب بەبێ شەدە ئەب باشە باوک ئەمجارە ئەب بە چی؟ بە شەددەوە یەعنی دوو جار بێ ئەبەبە. خوای گەورە لە قورئانا فەرموێ وفاکهة وأبا ئەو ئەبایە ئەب نییە بە مەعنای چییە؟ الأب المرعى المتهيئ للرعي والجز باشە ئەو لەوەڕگایەیە لەوەڕگا کە ئیتر حازرە بۆ ئەوەی مەڕ بچێتە ناوی بلەوەڕێ ئاژەڵەکان تیا بلەوەڕێن یا لێ بکرێتەوە یەعنی نەک بە سەوزی تۆزێ مەیلە وشک بووە ئامادەیە بۆ لێکردنەوە یان پێگەیەوە دانەکانی باشە ئیتر کاتی ئەوەیەتی خوای گەورە فەرمی لە قوڕا وفاکهة وأبا ئێ دوای ئەو متاعا لكم آه وفاكهة متاعا لكم وأبا متاعا لأنعامكم ئەوە پێوترێت لەف و نەشری مرتب لە زمانی عەرەبی وفاکهة وأبا باشە دیقەت بدەن وفاکهة وأبا. متاعا لكم ولأنعامكم. باشە وفاکهة متاعا لكم وأبا متاعا لأنعامكم. ئەم پێوترێ لە فونەشی مرتب. هەر کاتێک دوو وشەت هێنا دوایی دوو خەبەرت بە دوایە هێنا، باشە یان دوو مەعنای ترە بە دوایە هێنا، هەردوو مەعناکە باشە موافق بوون لەگەڵیا، ئەوە بالضبط ئەکاتە چی؟ باشە ئەکاتە لەف و نەشر. یعنی یەکەم جار لەف کردو ئاوە دوای نەشر کردو، باشە بەڵام مرتب هەر یەکە بە ئەندازی خۆی. زەید عەمر قائم، باشە جالس. زەید عەمر قائم جالس. زەید عەمر ئەمە لەفەکەیە. باشە لێرە دوو وشەت هێناوە، ئەگەر ئەم دوو وشە یەکەم دەڵال لەسەر یەکەم کە دووەم دەڵال لەسەر دووەم کە ئەو پێوتێ لەف و نەشری چی؟ مرتب لە زمانی عەرەبیە. ئەگەر بێت و تێکەڵ بێت، باشە بۆ نمونە سەیرەکەین زەید ئەگریێ، زەید ئەگریێ، باشە عەمریش پێ ئەکەن، ئەڵێم زەید عەمر ضاحک باکی. باشە ئێ زەید ئەگریا باکیە، هی ئەخیری بۆ ئەگرێ کە وەک پێوتێ لەف و نەشری مشەوەش تێک چووە. باشە ئەوە مەسەلەیەکی بەلاغیە. بۆیە لێرەش خوای گەورە کاتێک کە ئەفەرمێت بۆ فاکهەتە وەئەبا، ئەم ئایەتە تەفسیری ئەکاتەوە. ئەبا چییە؟ مەتاعا لئەنعامیکم، یەعنی لەوەڕگە. باشە بۆیە ئەمیش ئەفەرمێ الأب المرعى المتهيئ للرعي والجز. باشە کاتی ئەوەی هاتووە دروێنە کرێ، باشە کاتی ئەوەی هاتووە کە ئاژەڵی تێ بکرێ. من قولهم أبا لكذا إذا تهيأ. أبا خۆی ئامادە کرد بۆ ئەو شتە، یعنی خۆی حاضر کرد. أبا وإبابة وإبابا هەمووی مەصدەرەکانیەتی. وأب إلى وطنه إذا نزع إلى وطنه نزوعا تهيأ لقصده. باشە ئەوێ بگەڕێتەوە بۆ شاری خۆی، وڵاتی خۆی، نیشتیمانی خۆی، باشە خۆی ئامادە ئەکا. باشە هەمووتان لە قسمی داخلیە بوون کە ئێنەوە بۆ ماڵ ئادەی خۆ حاضر کرد، دەی خۆ تەرتیب کە چۆن بڕۆیتەوە. ها إذا تهيأ باشە لقصده کە ویستی بگەڕێتەوە ناو وڵاتی خۆی، خۆی ئامادە ئەکا، ئەڵێن أب إلى وطنه. أب لسيفه، أب لسيفه يعني چی؟ يعني إذا تهيأ لسله. ئامادەیە بۆ چی؟ بۆ سله، سل بۆ ڕاکێشانی شمشێرەکە، دەرهێنانی شمشێرەکە. سل بە دوو لام، سەلەلە لە زمانی عەرەبیە دەرچوونی شتێک لە شتێک، دەرچوونی شتێک لە شتێک پێ ئەوترێ سەلەل. یەکێک میزە چڕکە بێ لە عەرەبیە پێ ئەوترێ چی؟ ها؟ سەلیسول، سەلیسول بەول. باش یەکێک طبعا ئەم وشانە سێ و لێ، سێ و لێ هەمووی ئەو معنایی تێ دەرچوونی شتێک. پرسیارەکەم سەئەلە دەرچوونی شتێکە لە شتێک. باشە هەموو جزرەکەی جزری ئەم کەلیمە گەڕێتەوە بۆ کوێ؟ دەرچوونی شتێک لە شتێک. بۆیە کاتێکە ئەڵێ ئیدا سەلە، ابن تيمية کتێبێکی هەیە فەرمووی چی؟ الصارم المسلول على شاتم الرسول. ئەو شمشێری هەڵکێشراو، مەسلول هەڵکێشراو لەسەر ئەو کەسەی کە جوێن بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەدا. سەلە بە شەدە ئەلەوە هاتوو. بۆیە ئەفەرمێ وكذا أب لسيفه، يعني چی؟ هێشتا دەری نەهێناوە. أب تهيأ، خۆی ئامادە کردووە لسله بۆ ڕاکێشانی، باشە بۆ دەرهێنانی. وإبان ذلك، باشە يا إبان ذلك، وإبان ذلك فعلان منه، باشە وهو الزمان المهيأ لفعله ومجيئه. كاتي علي إبان ذلك يعني وقت ذلك، زمان المهيأ لذلك، أو كات زور گونجاوە کە مەسەن شتێک ئەتەوێت جێبەجێکی. بۆ نمونە ئەڵێم کاکە ئێستا حالیەن ئێستا إبان وقت صلاة العصر، ئێستا ئیتر باشە کاتی ئەوەیە، کاتی خۆ ئامادەکردن، ها حاضرکردن. ئێستا حالیەن إبان شهر رمضان لە چ مانگێ لێن ئێستا؟ دوای ئەو ڕەجەب إن شاء الله. لەگەڵ ئەگەیشتن ئەڵێ هەندێک لە پیاوچاکان لە شەش مانگی یەک شەش مانگی ئەمە خۆیان حازرە کرد، چونکە شەش مانگەکەی تریش هەر سوپاسی خۆیان ئەکرد کە گەیشتوونەتە ڕەمەزان. باشە بە تایبەتی ڕەجەب و شەعبان ها لە سەرەتاکانە ها کاتێک ئەزانی ئەگەیتە ناو چیەوە ناو ڕەمەضانەوە بۆیە ئێستە إبان ذلك باشە إبان هذا الشهر وقت التهيئة له خۆ ئامادەکردنە بۆ ئەو مانگ وردە وردە ئەیهێنم وا بڕوا ئێ ڕەفیقێکم نامەیەکی بۆ ناردووم و ئەوانە مبارەکون مبارەکون مبارەک خوایە چی بێ سەیرەکەم مەقالەیەکە باسی مانگی ڕەمەزانەکە خوا هێشتا زۆر زۆری ماوە ئەوانە ئەرێ کاکە زۆری ماوە چی چی قەومەوە ئەوانە ئەڵێ وەختی تەهیئەیەتی لە ئێستەوە خۆتەبا خۆیان حازر کردبێ باشە وەعاظ خۆیان حازر کردبێ هەمووی ئامادە باش عاریفی خوا گیان ئەوانەی کە عاریف هەموو خۆیان حازر کردبێ ها بۆی بگەنە ناو مانگەکە ئەوە ئیبانەکەیەتی باشە ئێجا مامۆستا بەخێر بن ئەو شەمان تەواو وشەیەکی ترمان وشەی ئەبەد. ئەبەد وشەی یەکەممان ئەب، دووەمیان ئەبا لە ڕاغیبە، سێهەمیان ئەب یانی ئەبەبە، چوارەمینیان چی؟ ئەبەدە. باشە ئەبەدە. باشە ئێمە کۆمەڵە حەرفی ترمان هەیە بۆ ڕاغیب باسی نەکردو. ئەی ئەبەتە بۆ پەڕیە ئەسەر ئەبەدە؟ ئەی ئەبەجە؟ ئەی ئەبەحە؟ بۆ؟ ئێمە ئەمە ناومان لێ ناو مفردات الفاظ القرآن الكريم. هەر وشەیە لە قورئانا نەبێ ڕاغیب پەیوەست نییە پێوەی. ڕاستە بە حەرفەکانا ئەڕوا بەس ناک هەموو وشەیەک بێنێ. ئەو وشەی کە لە قورئانا تەواجودی هەیە و غەریبە ئەوە ئەهێنم. بۆیە گەیشتە کوێ یەکسەر ها بازێکی دا گەیشتە سەر ئەبەدە. ئەوانەی نێوانەکە لە قورئانا نین. باش ئەگەر هەشبێ باشە مەشهورن زۆر مەشهورن تەتەڕوقی بۆ ناکەن. باش قال تعالى خالدين فيها أبدا. الأبد عبارة عن مدة الزمان الممتد الذي لا يتجزأ كما يتجزأ الزمان. فکرێکی فەلسەفی هەیە ئەڵێ هیچ ئانێک لە هیچ چرکەیەکە دووبارە نابێتەوە. دەڵێ فەقێ بووین ئەوەمان ئەخوێن هەرچیمان ئەکرد تێنەگەیشت. نەشمان ئەزانی ئەمە فکری فەلسەفیە، ئەوەمان ئەزانی ئەمە ئوسولی عەقیدەی ئیسلامیە و ئەوانە. ئەمان خوێن ئەیو تایە بە نمونە هیچ لەحزەیە تایەکەی تر نییە. والله تایەکەی تر مناڵ بووی هەرچی سەرمایە سەرمایە تێنەگەی باشە چۆن تایەکەی تر نییە؟ ئەی هاوار یان تۆ ئێستا ئەو کەسایەتی نیە کە تۆزێ تر لەمە پێ کورە چۆن هەر ئەو کەسەم هەی هاوار سەیرەکەی ئەمە باس باسی زەمەنە باس باسی ئەوە نیە ئەم شتە تەقەی یەکەم و تەقەی دووەم و تەقەی سێیەم هەر جارەی درا لە شتێ بۆ هەر زەمانێک هەموو شتەکانی نوێ ئەبێت هەموو چرکەیەک هەموو شتەکان نوێ بووەتەوە باشە ئەوەی زەمەنی پێشوو ڕۆشت بە پێی زەمەن ئەمە شتێکی نوێ لە زەمانێکی نوێ چونکە ئەوەی پێشوو ڕابووتەوە کۆتایی پێ هەرچی زەمەنە تەجەزوء ئەکات جزء جزء باشە بۆ نموونە کە من ئەڵێم مانگێک ئەم سەری دیارە ئەو سەریشی دیارە جزئێکە لە زەمەن دەریهێنێ کەوابوو الزمن یتجزا جزء جزء ئەکرێ نەک بۆ ڕۆژ بۆ چرکە بۆ کەمتر لە چرکە ئەکرێ یتجزا جزء جزء ئەکرێ باشە ئەی باشە ئەبەد جزء جزء ئەکرێ ئێستا ئەبەدێکە تۆزێکی تر ئەبەدێکی تر تۆزێکی تر شتی وای تیا نییە الأبد لا يتجزأ باشە یەک قاڵب. ئەمە ئەگەر دیقەت بدەم بە نەزەری من ئێستا ئەمە جزء جزء ئەمە جزئی نییە ئەمە شەیەتی شتی زۆر گەورە بێنە گەورەیەکە گەورەیەکە سەرەکی ئەمەش هەر نوقتە نوقتەیە بەس وا دەرەچێ لە پێش چاوی ئێمە باشە ئەمیش زەمەنێکە تەجەزا بەس لە نەزەری ئێمە ئێستا نا ئەمەیان ها ئەبەد تەجەزوئی تیا نییە یەکیان جزء جزء لکاوە بە یەکەوە. ئەوە زەمانە. کەوابوو ئەبەد لەگەڵ زەمانا زۆر جیاوازە. ئەکرێ بڵێین ئەکرێ بڵێن ئەبەد زەمانی تیایە، باشە، بەڵام نەک زەمانێکی بەش بەش. ئەو زەمانەی کەوا ساف ئەبێ لەم سەر هەتا کۆتا، باشە، هەتا ئەڕوا، باشە، تەبعەن ئەم سەری هەیە ئەبەد، باشە، هەتا ئەڕوا، بەڵام ئەو سەری نییە، ئەوە پێ ئەوترێ چی؟ پێ ئەوترێ ئەبەد. ئەفەرمێ ئەوترێ زەمان و کەذا، بەس ناتوانی بڵێ ئەبەد و کەذا. مەسەلەن زەمەن الماضی، زەمەن الحاضر، زەمەن الاستقبال، نمونە مەسەلەن، بەس ناتوانی بڵێ ئەبەد الماضی، ئەبەد مثلا حاضر، ئەبەد الاستقبال، ناتوانی وشەی ئەبەد بۆ بەکار نایە. وكان حقه کەوابوو حقه أن لا يثنى ولا يجمع، ئەبێ تەسنیە نەکرێ جەمعیش نەکرێ، ناتوانی بڵێ ئەبەدان، ئەبەدەین، ناتوانی بڵێ ئاباد، باشە؟ ئێ إذ لا يتصور حصول أبد آخر يضم إليه فيثنى به، ناتوانی ئەبەدێ تر بخەیتە پەنای ئەبەد، ناتوانی، باشە؟ لكن قيل آباد، بەڵام وشەی ئاباد لە عەرەبیا بەکار هاتووە. ئیسلام ئاباد وانیە؟ خۆ هەمووان بیستوومە. باش دزاباد زاهیدانی ئێستا لە ئەسڵا چی بوو ئەو شارە؟ دزاباد بوو، شوێنی دزان بوو. دوای وردە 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 پیاو ساڵحی ئەچێتە ئەو مەنتیقە و زینووی ئەکاتەوە و ئەبێتە سەبەبی خەیر، ناو دەرەکا بە زاهیدان، لە دزیەوە بۆ زوهد. مەشهورە قیسەی زاهیدان. هەریەکتان زەرورە حەیاتی زاهیدانتان زۆر ئاگا لێ چونکە لە ناو جەرگی شیعە شوێنێکی وەکو زاهیدان جێی سەرنجە. ئەو هەموو عولەما، ئەو هەموو خەڵکە خەریکی خوێندن، خەریکی دیراسە، ماندووبوونێکی زۆر گەورە. حەتا ئێستاش عولەما یەک سانیە لێ نابڕن. یانی سەیری مەدرەسەیان کە بەردەوام بڕۆ سەیر کە بوخاری تەواو بێ موسلیم دەست پێ ئەکا، موسلیم تەواو بێ ئەبو داود دەست پێ ئەکا. یانی هەموو زەمان بە ئیجازەوە. ئەو هەموو خەڵکە بەردەوام خەریکی خوێندنە، وا ئەزانی ئەم خەڵکە کار و کەسابەتی نییە. بۆیە ژیانێکی زاهیدان بخوێنەوە کە بزانین دز ئاباد چۆن بوو. ئاباد وشەیەکە بیستوومانە، غەریب نییە، باشە عەرەبییە، عەرەبی نییە، دواتر باسی ئەکەین. بەڵام وشەی ئاباد لە عەرەبییا چۆن بەکاریە؟ وذلک علی حسب تخصیصه فی بعض ما یتناوله. بەم شێوازەیە هەندێک لەوانەی کە ئەیگرێتەوە، باشە هەندێک لەوانە ئێستا الجنە ئەبەدیە، النار ئەبەدیە، باشە الانسان باشە ئینسان ئەبەدیە نەک ئەم جەستە، بۆ چونکە هەر بچێتە بەهەشت بچێتە جەهەنەم هەر ئەمێنێ. باشە کەوابوو بە پێی ئەمە ئەوە ئەبەدێ ئەوە ئەبەدێ بۆ ئەوی تر ئەوە بە پێی ئەمە ئەگەر بچووکی کەمەوە ئەبەدەکان لە نەفەرەکانا لە شوێنەکانا لە شتە ئەبەدیە زۆرەکانا ئەکرێ وشەی ئاباد جەمعەکەی بەکار بێنن کە تخصیص اسم الجنس فی بعضه. باشە وشەی ڕەجول اسم جنس ڕەجول سەیری ئەم وشەیە بکەن ڕەجول ئیسمی جنس و جەمع جیاوازیەکان ئەمەیە. ئیسمی جنس تاک تاک هەموو ئەو نەفەرانە ئەگرێتەوە، جەمع بە کۆیی ئەیانگرێتەوە. ئێستا کە ئەڵێم ڕەجول هەرچی پیاوە لەم سەر زەویە گرتوێتیەوە. بەڵام چۆن تاک تاک گرتوێتیەوە ئەگەر ڕەجولەکە ئەم وشە.